ئەمەی دەیبینن قفڵ و زنجیر و تای پڕ لە بەرد و ژمارەیەک دەبەی بەڕادی پڕ لە ئاوی بەشێک لە گەڕەکەکانی شاری سلێمانییە. ئەم خاوەن ماڵانە وەکو ڕێگەچارەیەک بەکاریان هێناوە بۆ کۆنترۆڵکردنی ئەو ئۆتۆمبێلانەی کە ڕۆژانە هەراسانیان کردوون. ئەوەی کە بینیتان دیمەنی زۆرێک لە گەڕەکەکانی شاری سلێمانییە. دەوترێت هاتوچۆی سلێمانی ڕۆژانە ئیجرائات دەکات. زۆر جاریش بەهۆی باردۆخی داراییەوە موراعاتی هاوڵاتیان کراوە. بە جۆرێک ئیجرائاتەکان بارتەقای ئەو سەرپێچیانە نین کە هاوڵاتیان لە سەر شەقامەکان ڕۆژانە ئەنجامی دەدەن. ئەو سەرپێچیانە چین با من بۆتان باس بکەم. من خۆم بە مەیدانی سەردانی بەشێکی زۆر لە لەو گەڕەکانەم کردووە لە شاری سلێمانی. بە سودفە چوومە سەر حاڵەتێک یەکێک لە خاوەن ماڵەکان دایکی شەلەل دەماغی بوو. لەو کاتەدا ئەیویست دایکەکەی ببەرێت بۆ عیلاج تەبیعی بەڵام بەهۆی ئەوەی یەکێک لە ئوتومبێلەکان بەردەمی گەراجەکەی گرتبوو ناچار بوون بە تەکسی دایکیان بەرن بۆ شوێنی مەبەست. یەکێک لە سەرپێچیەکانی تر لە بەشێک لە شەقامە سەرەکیەکانی شاری سلێمانی ئۆتۆمبیلەکان دووڕیز دەوەستن کە ئەمەش کێشەی دروست کردووە بۆ شەقامەکان. جار هاتمە دەرەوە وتمە کاکە بۆ کوێ چی؟ وتێتی کاکە تا مزگەوت ئەچم نوێژێکەم و یەمەوە یان نەخۆشێکم هەیە چمێ بەم عیادە کو ئیسایمە پێش دەقەم پێچی بڕوا بکە سەعات دوو سەعات نەهاتۆتەوە زۆر جار من سەیارم لە گەراجا بووە پێویستم بووە بە دەری کەم نەمتوانیوە نەخۆشی کتوپڕمان هەبووە هاتمە دەرەوە بە دەرگاکەم گیراوە ڕەقەمی تەلەفۆنیشی لەسەر نییە کابرا هاتۆتەوە پێم وتووە توڕە بووە هێشتا چووە بە گژی من کاکە بە دەرگاکەم نەخواردووە ئێ براکەم منیش پێویستم بۆیە کە سەیارەیەک لە گەراجەکەیا دەری کەم نەخۆشێکی کتوپڕم هەیە مەعقولە من سەیارەی خۆم بەبێ بچم تەکسی بێنمە مەچێ مەجال نیە سەیارەکە بێنمە دەرەوە. هەر ئەم سەیار و بەردەرگایەمان کۆتایی پێ بێ ڕێگایەکمان بۆ دانێن ئەم سەیارانە نەیەتە ئەم کۆڵانانەوانێ ناخۆشیان کردووە بەجارێ ناخۆش بووە. سودفەی کردووە بێتە دەمەقاڵێ لەگەڵ شۆفێرەکان؟ بە سەدجار دەمەقاڵیم بووە لەگەڵ شوفێرانە ڕۆژی وایە دوو جار سێ جارە مەحاڵمانە تووڕە ئەبی دایەنێن تووڕە بێڵێ نابێت نابێ بێ دای بنین ئێمە جاری وایە دەرگاکەکەم وەڵم دەوەرە بە ساقە حەزەکەی گەراجەکە کەم و وەرە ژوورەوانی. زەحمەتە نمونە هەبن لە پاڵ باڵەخانەیەکی نیشتەجێبوون باڵەخانەیەک بۆ گەراجی ئوتومبێلەکان دروست کرابێت. ئەگەر باڵەخانەی نیشتەجێبوون هەیە لە سەنتەری شار جێگەی نیە بۆ ئوتومبێلی کارمەندەکانی، ئەی سەردانیکارانی چی بکەن و پارکینگی ئوتومبێلەکانیان لە کوێ بکەن؟ لەگەڵ کەسی یەکەمی هاتوچۆ لە سلێمانی قسەم کردووە. عەمید ئاسۆ بارام، بەڕێوبەری گشتیی هاتوچۆی سلێمانی بە 964 ی وت، ڕۆژانە لە ناو شاردا مەفرەزەکانیان دەگەڕێن و ئیجرائات دەکەن. ئەو ئوتومبێلانەی پێچەوانەی ئاراستەی شەقامەکان دەوەستن و ڕێگەیان گرتووە، سەرپێچیان بۆ تۆمار دەکرێت. هەر ئەو وتی، باڵەخانەی نیشتەجێبوون هەیە دوانزە نهۆمە لە شوێنێکی دیاریکراو. بە دڵنیاییەوە ئەگەر ئەو باڵەخانەیە حیسابی گەراجی نەکربێت، بە ناچاری ئەبێت چاوەڕێی ئەوە بکەین 400 ئوتومبێل لە دەوروبەری ئەو بینایە بن، بێگومان ئەو کاتەش ئەو قەرەباڵغیە هەر دروست دەبێت لە کۆڵان و گەڕەکەکاندا. تاکە چارەسەر بۆ ئەوەی کۆنترۆڵی قەرەباڵغی و وەستانی ئوتومبێلی بەردەم ماڵان بکرێ، پێویستە قاتی ژێرەوەی باڵەخانەکان بۆ گەراجی تەرخان بکرێت و بکرێت بە مەرج لە کاتی دروستکردنی هەر باڵەخانەیەکی نیشتەجێبووندا. ئەمەش وتەی هاتوچۆی ئەم شارەیە. ئەحمەد محەمەد، تۆڕی 964، سلێمانی.